تێت لە ڕۆژی قیامەتە تەقتەن یا خۆیەتی یەک کەسی لەگەڵا نییە ئیمانی پێی ناهەوردا خوای تەعالا محاسەبەی ناکە ناڵێ بۆچی کەس لە دوات نییە پێغەمبەران و پیاوچاکان لە لۆمەی خەڵکی نەترساون ئینسانێکی فاجر نوێژنەکەر بێ باوەڕ کافر مشریک بێتە مزگەوتەکان و ئێمە هەر لەبەری هەڵسین هەست بێ باوەڕێکەمرێ تەعزیە بێتە مزگەوتەکانەوە خواشە فەرمێت وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا مزگەوتەکان هین خوایە بۆ نوێژ و تاعەت کراوە بۆ ئەوە نەکراوە تۆ جغارەی تیا بخۆیت و فاجریەتی تیا بکەیت ئەوە هەمووتان چاکەی زانن وەخوای پەروەردگار ئەفەرمێت ئەوانە ئیمانداری تەواون کە لە لۆمەی لۆمەکاران ناترسن لەسەر قەبر یا لە ماڵدا بنشی و دەی کاکە بە پیکاب برنجی بۆ بێ و حەیوانی بۆ بێ و سەری ببڕە و ئەمجا شەو بلا جوکتۆر دانن و دەی کاکە خەڵک دێ چییە کاکە وەڵا کاکە بۆ ئەوەی دڵی سەغڵت نەبێ کاکە با دڵی سەغڵت بێ با بزانێ کەسێکی لێ مردۆ خۆ ئێمە حەیوان نیمان کەسێک بمرێ بەشکەکەی بمرێ و بڕوا بۆ شاقەیە و تەواو بەڵێ کەست لەسەر مردووە غەسپە لەسەرە سەبر بگری با خەڵک نێ بە دەورتا ئەی تۆ چۆن ئەجر و پاداش وەربگری بە ناوەی ئەوەوە وەڵا خەڵک دێت کاکە بۆی دڵی سەغڵت نەبێ کاکە با دڵی سەغڵت بێ ئەی ئەجر و پاداش لەسەر چی وەربگرێ ئەی خوا ئەفەرمێت الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون خواهي پروردگار بوا فرميت خواهي پروردگار بوا أمرمان فيك أن نتسلى بما أرشدنا الله إليه إنا لله وإنا إليه راجعون أبي خفتش بخوي أبي بشگيري هر خلق بيت خو كاكا مشاينية بقربان تو هشي بلا دكتور وقلوبي وحيوان صار برين واش خواردن وقوش لبان برنجو قوش لناوش لو خلقاته وهرايكا والله باكم مشاية ما كي تعزيه بەڵێ با دڵ سەغڵت بێ با تۆزێ بگریەی با تۆزێ ئەجر و پاداش لەسەر ئەوەیە خۆ لەسەر گۆشت خواردن نییە ئەبێ خۆمان بپارێزین لە دانیشتن هەر کەسێ بێ و لەبەری هەڵسین عەبدوڵای کوڕی مەسعودە فەرمێ ڕەزای خوای لێ بێ خۆشەویستترین کەس لە لای ئێمە پێغەمبەر بوو صلی الله عليه وسلم بەڵام کاتێ هاتە ژوورە و بۆ لامانەیە هیچ کەس لەبەری هەڵسێ سەلامیە کرد و لە خوار مەجلیسەکەەوە دانیشت پێغەمبەر صلی الله عليه وسلم ئێمەش خۆمان داناوە بە شوێنکەوتووی ئەو فەرمووی من أحب أن يتمثل له الرجال قياما هەر کەسێ لە دڵەوە حەز بکا کەسێ لەبەری هەڵبسێ فليتبوأ مقعده من النار ئەوە باجێی خۆی لە جەهەنەم حازرکە ئەم بێ احترامە لەبەرم هەڵنەسە و خۆت بێ احترامی ئەوەی احترامەکە لەبەرت هەڵنەسی ئاوایە پێغەمبەر صلی الله عليه وسلم ئاوای پێمان فەرمووە بۆی لا يفخر بعضكم على بعض فلانە کەسات یا الله هەموو مەجلیسەکە هەڵچێتە پار لە بەردەمی ئاوا بکەی ئەوە لە شەرعە مەرفوضە وەکاتێ لە مزگەوتەکانە بانگشە درێ لە کاتی تەعزیە و لە کاتی بیدعەکەیانە کە بانگە درێ کۆمەڵە کەسانێک ناو حەوشەکە وەستاون بۆ خۆیان جگەرا خۆن مامۆساش بە عەمامەی خۆیەوە ناتوانێ بڵێ ئەمە کاکە مەکەن کاکە مە شەرعی نییە لەبەرەوەی ئەوش پارەکەیە بڕێ ئێتر کێ قورئان بخوێنێ و کێ پارەی بداتێ و چۆن زگزل بکەن و چۆن ئەوە بکەن ناتوانێ نایەنە ژوورەوە بۆ مزگەوتی چی نوێژی چی بۆ ئەو فاتیحایە دێن بەڵام بۆ فاتیحا واجبەکە نایەن کە ناشزانێ معنای فاتیحا چییە و خوێندنی فاتیحا چۆنە